سڵاوتان لێبێ، من پشتیوان جەلالم، ئەمڕۆ لە نۆیەمین دیداری سلێمانی لە خزمەتتانا دەبم. دیداری سلێمانی ئەمڕۆ زیاتر لە 700 میوانی لە خۆ گرت کە دەیان سەرکردەی هەرێمی کوردستان و عێراق و ناوچەکە لێرە میوانداری کرابوون. جا من بۆ ئەوەی قسە لەسەر پەیوەندیەکانی دەرەوەی عێراق بکەم، ئێستا لێرە لە گۆشەی کورسات نیوز میوانداری بەڕێز دکتۆر فەرهاد عەلایەدینم کردووە کە بەڕێزیان ڕاوێژکاری محەمەد شیاع سودانی سەرۆک وەزیرانی عێراقن بۆ کاروباری دەرەوە. دکتۆر بەخێر بێی. سوپاس بۆ ئەم دەرفەتە. سوپاس بۆ ئێوە. سەرەتا ئەمەوێت لە دیداری سلێمانیەوە دەست پێ بکەم. بوونی ئەم دیدارانە لە ڕووی پەیوەندیەکانی دەرەوە بۆ هەرێمی کوردستان و بۆ عێراقیش تا چەند گرنگە؟ ئەڵبەتە ئەوە چەندین ساڵە کۆمەڵێک دیدار هەیە، لەوانە دیداری سلێمانی، دیداری مێری، دیداری جامیعەی دهۆک، مێپس، کە بە شێوەیەکی زۆر بەرچاو ڕێک دەخرێ و میوانی باڵای ئاستی باڵای لە عێراق و لە دووەلی عەرەبی و لە دەرەوەی مەنتقە لە ئەمریکا، بریتانیا، فەرەنسا وڵاتانە کە ئامادەی دەبن. ئەوەش خۆی لە خۆیدا دەتوانی بڵێ کە نیشانەیەکی زیندووە بۆ ئەوەی کە سەقامگیری ئەمنی و ئیستقرارێکی زۆر هەیە لە کوردستان و لە عێراق و بۆیەش ئەو دیدارانە بایەخی خۆیان هەیە و گرنگن بۆ ئاڵوگۆڕکردنی بیروڕا، بۆ زیاتر ئاشنابوونی خەڵک بۆ ئەوەی کە چی دەگوزەرێ. بەڵێ کاک دکتۆر، سەبارەت بە پەیوەندیەکانی عێراق لەگەڵ وڵاتانی دراوسێ سەرەتا قسە لەسەرەوە بکەین. لە ئێستادا توانین بڵێین پەیوەندیەکانی عێراق لەگەڵ وڵاتانی دراوسێ لە چ ئاستێکایە؟ یەکێک لە پرنسیپە زۆر گرنگەکانی ئەو حکوومەتە کە لەسەر لە ئاستی پەیوەندیەکانی دەرەوە مەبدەئێکی گرنگ بوو کە ئەویش علاقات دەبی بەشێک بی لە دروستکردنی وەک پێ دەڵێن المصلحە المشترکە. بەڵێ، بەرژەوەندی هاوبەش. بەرژەوەندی هاوبەش. بەرژەوەندی هاوبەش بەڵام بە ئەساسێک کەوە العراق ئەوەلەن، ماتە کە بەرژەوەندی عێراقی بە یەکەم جار، بەڵام بەرژەوەندی هاوبەش لەگەر دراوسێ و لەگەر وڵاتانی تر کە دروست بکەی بۆی عێراق دوور خەینەوە لە ئەوەی کە ببێتە ساحەیەکی سراعات، بەڵکو ببێتە شوێنێک بۆ یەکگرتنەوەی لایەنەکان و ئەوەش بەشەکی گرنگی سیاسەتی ئەو حکوومەتە بوو و بە تایبەتی سەرۆک وەزیران کە لە هەموو دەرفەتەکاندا ئەوە جەخت دەکاتەوە کە بەرژەوەندی عێراق یەکەمە و دووەم شت کە بەرژەوەندی هاوبەش لەگەر جیران و شەریکەکانمان دروست بکەین و لەسەر ئەو ئەساسەش تەعامولیان لەگەر بکەین. ترەوەش وای کردیە کەوا عیلاقەیەکی زۆر فراوان دروست بووە. ئێستا دەتوانین بڵێن عێراق تەنها دەوڵەتە لە مەنتقەکە کە پەیوەندێکی زۆر باشی هەیە لەگەر لایەنە ناکۆکەکان کە خەڵکی تر ڕەنگە ئەو میزەی نەبیتن کە لە کە عێراق هەیە تێویژەوەیە کە بتانی لەگەر هەموو لایەنەکان پەیوەندی باش هەبی. بەڵێ ئەبینین عێراق لە داتای ناوەندە جیهانیەکان و هەروەها سندوقی نەختی نێودەوڵەتی و بانکی نێودەوڵەتیش لە ئێستایا ڕوو لە گەشەکردنەکە و پێشبینی باشی بۆ کراوە. تا چەند ژینگەی عێراق لە ئێستایا ژینگەیەکی هێندە لەبارە کە ڕاکێشانی وەبەرهێنەرانی وڵاتانی دراوسێ لە خۆ بگرێت؟ بە شێوەیەکی عام عێراق دەتوانی بڵێ بازاڕێکی گەورە و گەرمە بۆ ئیستیسماری دەرەوە و بۆ کارکردن، لەبەرئەوەی لە دوای 4 دەیە لە شەڕ و حەرب و پێکدادان ئەو وڵاتە تقریبا هەموو بنیەی تەحتی نەما کە بە شێوەیەک پێویستی بە هەموو شتێکە و لە هەمان کاتیش عێراق وڵاتێکی دەوڵەمەندە کە سامانە سروشتیەکانی کە هەیەی بە تایبەتی نەوت یەکێکە لە دەوڵە گرنگەکانی کە سامانێکی نەوتی گەلک زۆری هەیە و توانای هەیە کە پارە پەیا بکاتن بۆ ئەوەی کە بتوانێت ئەو پرۆژانە جێبەجێ بکاتن. بۆیە بۆتە جێگەیەک کەوا لایەنێکی زۆر لە مستەسمیرەکان لە دەرەوە دەیانەوێت بێن. ئیستسمار بکەن، بەڵام پێشتر کە نەیان دەکرد یەک لە سەبەبەکان ناجێگیری و ناسەقامگیری لایەنی ئاسایشی لایەنی ئاسایشی بوو، ئێستاکە سەقامگیرە، ئێستاکە شەڕی داعش نەمایە کە و بە شێوەیەکی گشتی ئەو مەشاکلانەی کە هەبوو بەرەو نەمان ڕۆیشتن، ئیتر ئەوە وای کردیە کەوا ئێستاکە وردە وردە کە عێراق ببێتە بازاڕێک بۆ و شوێنێکی زۆر بەرچاو بۆ ئیستسماری دۆلی. لە باسەکانی پەیوەند بە وڵاتانی دراوسێ عێراق هەروەک خۆشە باس لەوە کرد کە عێراق لە ناوچەکە ئەبینین چ دۆخێکی باشی هەیە لە ئێستا ئەبینین لە هەر یەک لە وڵاتانی دراوسێ چ ئێران بێت تورکیا بێ یاخود وڵاتانی دیکە بێت قەیرانێکی ئابووری هەیە قەیرانێکی دارایی هەیە بەردەوام دراوی وڵاتەکە ڕوو لە داکشانە، بەردەوام ئابوورییەکەی بەرەو خراپبوون ئەڕوا، عێراق چۆن توانیوێتی ئەم پێگەی خۆی بەم جۆرە بهێڵێتەوە و کۆنترۆڵی ئەو دۆخە ئابوورییەی بکا؟ هەڵبەتە یەک لە سەبەبەکان ڕەنگە ئەو چاکسازیانەیە کە کراوە. دووەم ئەو هەر وڵاتە و بە لایەنی خۆیەوە ئێستا مەسەلەن باسی ئێران دەکەی ئێران چەندین ساڵە لە ژێر حیسارێکی گەورەی ئابلوقەیەکی گەورەی ئەمریکیدایە کە ڕێگەیان لێگرتن کەەوە نەوت هەناردە بکەن کە مامەڵاتیان لەگەر بکرێەوە تەسیرێکی زۆری هەبووە لەسەر بارودۆخی اقتصادی ئێران مەسەلەن تورکیا مشکلەیەکی تری هەیە کە مەسەلەی تەزەخومی گەلەک زۆرە و ینی ئیدارەی مالی و اقتصادیان بە شێوەیەکە کەەوە تەئسیری لێ کردوون سیاسەتی بەنکیان و ئەوانە ئیتر ڕەنگە زۆر بابەتی جیاواز جیاواز کە تەئسیری کردووە بەڵام هەرچی لە عێراق عێراق تا ڕادەیەک توانیوێتی لەبەر ئەوەی نرخی نەوت گەلک بەرز بەو فترەیە و ئەو سەقامگیری کە باسمان کرد کە نموویەکی اقتصادی باش هەیە بەڵام عێراقیش بای خۆی تەحەدای گەورەی لە پێشە بە تایبەتی ئەگەر بێت و نرخی نەوت دابەزێ. دروست. بۆیە کارێکی زۆر دەبی بکرێتن بۆ واتە زیاتر ئەو هۆشداریانەی کە زۆر جار گوێمان لێ ئەبێت لەبارەی دابەزینی نرخ نرخی نەوت بەم جۆرە بەردەوام بێ ئابووری عێراق تووشی کورتهێنان ئەبێت، تۆ تا چەند ئەم هۆشدارییە ئەدەی؟ ئەکید ئەگەر بێت و چونکە بودجە لەسەر نەوت کە حساب کراوە 70 دۆلار ئەگەر بێت و لە ژێر 70 دۆلار بی یانی کورتهێنانی داهاتی نەوت دروست ئەبێت. لە موازنە دەبیتن ئەوەش بە شێوەیەکی کاریگەر و ڕاستەوخۆ کاریگەری دەبێت لەسەر جێبەجێکردنی پرۆژەکان و تەمویلی ئەو پرۆژانە تر بۆیە ئەکید کاریگەری خراپی باش بە دەرفەت یەزانم پرسیار لە سەر پەیوەندیەکانی نێوان عێراق و ئەمریکا بکەم لە ئێستەیە پاشەوەی کە دۆناڵد ترەمپ کۆمەڵێک باجی گومرکی سەپان بەسەر ژمارەیەک وڵاتە لە نێو لیستەکەدا عێراقیش بوونی هەبوو و ڕێژەیەکی باجی گومرگی بۆ عێراق داناوە، لە ئێستایا پەیوەندییەکانی نێوان ئەمریکا و عێراق چۆنن و عێراق چۆن خۆی ئامادە کردووە مامەڵە لەگەڵ ئەو سیاسەتە نوێیەی دۆناڵد ترەمپدا بکات؟ هەڵبەتە پەیوەندییەکان لەگەڵ ئەمریکا پەیوەندێکی ستراتیجییە و لە ئاستێکی باڵادایە. سەرۆک وەزیران کاتێک کە سەرۆک ترەمپ بوو بە سەرۆک وەزیران تەلەفۆنیان بوو کە پیرۆزبایی لێ کرد و دواتر نامەیەکی بۆ نارد کەەوە ئەم نامەی پیرۆزبایی و دەستخۆشی و کە زیاتر پەرەپێدانی پەیوەندەکان بی لە نێوانیان. چەندین مەسولی باڵا لە وەزارەتەکانیان پەیوەندیان کردووە بە سەرۆک وەزیران و بە وەزیری خارجیە و چەندین وەفدی ئەوان هاتووەتە ئێرە، وەفدی شاندی بەغداد چۆتە ئەمریکا و ئەو پەیوەندە ستراتیجیە کە لە نێوانیانە بە شێوەیەکی بەردەوامە و بە هەمان شێوەیە لە تەحالفی دووەلی لە شەڕی تێرۆریستەوانە. و تازە لە بەغدا هەفتەی ڕابردوو شاندێکی گەورەی 60 کۆمپانیا 101 کەس بەشداری تێدا کرد لە ئەمریکیەکان کە هاتن بۆی تەماشای ئەو هەلا ئیستثماری و سناعیانە بکەن کە هەیە وەفدێکی کۆنگرێس هاتووە ینی پەیوەندەکان بە شێوەیەکی نۆرمال و پتەو بەڕێوە دەچیتن. هەرچی سەبارەت بە مەسەلەی باجە لەسەر هاوردە، ئەو بە نیسبەت عێراق تەئسیرێکی زۆری نییە، چونکە عێراق بە شێوەیەکی عام تەنها نەوت و مشتەقاتی نەوتی هاوردەی ئەو نێردەی. ئەمریکا دەکات کە ئەوەش لە لەو باجە گومرگیە لێخۆشبوونی هەیە لێخۆشبوونی تایە بۆیە تەسیرێکی ڕاستەو خۆی نابێت لەسەر پەیوەندەکان. سەبارەت بە کۆمپانیا ئەمریکیەکان لە ئێستا بینین کرانەوەیەکی باش هەیە بەڕووی کۆمپانیا ئەمریکیەکانەوە زۆر تموحی ئەوەیان هەیە بێن لە عێراقەوە بەرێنان بکەن. ئەمە چی وای کردووە کە کۆمپانیا ئەمریکیەکان خوازیار بن بێنە بازاڕی عێراقەوە؟ هەر وەک پێم پێشتر باسمان کرد هەلی کار زۆرە لە عێراق، فرسەتی زۆر هەیە لە بۆ ئیستسمارکردن و ئەو سەقامگیریەی کە هەیە و بە هەمان کاتیش حکوومەتی فیدرال زۆر بە شێوەیەکی ڕاستەوخۆ تەشجیعی شەریکە ئەمریکیەکان دەکات کە بێن ئیستسمار بکەن. وەبەرهێنان بکەن، لە هەمان کاتیش ڕەنگە مامەڵەکردن لەگەر شەریکە ئەمریکییەکان بە شێوەیەکی جیاواز دەکرێت کە لە زۆر شوێن هەیە بە ڕاستەوخۆ داوت دەکرێن و ڕەنگە هەندێک معایر هەیە لەسەر ئەوان تەتبیق نەکرێ ئیتر بۆی زیاتر تەشجیع بن بۆی بن بۆ عێراق ئەوەش وای کردو کەوا شەریکاتی زۆر چاوی لێیە کە. سەبارەت بە ڕێگای گەشەپێدان کە پرۆژەیەکی ستراتیژی عێراقە و هەروەها زۆر خەون لەسەر ئەو پرۆژەیە بونیاد نراوە کە عێراق بێتە شاڕێیەکی باش لە نێوان ئەوروپا و ڕۆژهەڵاتی ناوڕاست. ئەو پرۆژەیە تا چەند بە گرنگییەوە لێی ئەڕوانن و ئایا لە ئەرزی واقعدا جێبەجێکردنی نزیکە؟ ئەڵبەتە ئەو پرۆژەیە بە پرۆژەیەکی ستراتیژی بۆ بۆ عێراق هەژماردە دەکرێ و بەشێکە لەو سیاسەتێک کە باسمان کرد بەرژەوەندی هاوبەش دروستکردن لەگەر وڵاتانی دەوروبەر کە تو پرۆژەیەکی وا گەورە چوار وڵات بەشداری تێدا دەکات قەتەر و ئیمارات و عێراق و تورکیا کە منطقەی خەلیج لەگەر تورکیا لێک دەبەستێ و منطقەی ئاسیا لەگە ئەوروپا لێک دەبەستێ و لەگەڵ خۆشیدا سەدان هەزار هەلی کار بۆ عێراقیان دروست دەکا، شاری سناعی دروست دەکا و هێڵی شەمەندەفەر و ڕێگەی ڕێگەی ئۆتۆبان لە بەسڕا بۆ زاخۆ ئەو بۆ حدودی تورکیا دەکاتن دروست دەکا. ئەوانە هەمووی گرنگی زۆر تایبەتیان هەیە و کارێکی زۆریش دەکرێت لەلایەن خەڵکی پسپۆڕەوە بۆ دروستکردنی ئەو مۆدێلە مالیەی کەوا ئەو پرۆژەیە لەسەری بەند دەبێ و بەو زوانەش ڕەنگە کار دەکرێتن لەگەر ئەو وڵاتانەی تر بۆ زیاتر پەرە بەرەو پێشچوونی ئەو پرۆژەیە و ئاگات لێیە مەسەلەن لە مینای فاو کە بەشێکی گرنگی ئەو پرۆژەیە بەرەو پێشچوونێکی زۆری بەخۆوە دیوە. تر بۆیە ئیشی تیا کراوە بەڵێ. بەڵێ ئیشەکە بەردەوامە بەڵام تا ئێستا نەهاتیتە سەرەوەی کە لەسەر ئەرز. با من لێرە یەک گلەییەکی با بڵێین لایەنی کوردی یاخود حکومەتی هەرێمی کوردستان کە ئێمە لەگەڵ خودی پارێزگاری دهۆکیشا گفتوگۆمان لەبارەی ڕێگەی گەشەپێدان کردووە باس لەوە ئەکرێ کە تا ڕادەیەک هێڵەکە گۆڕدراوە و بەناو هەرێمی کوردستانە نایە سوود لە هەرێمی کوردستان نابینرێت. و هەرێمی کوردستانیش ناتوانێت سوود لەم هێڵە ببینێت. هیچ زانیاریەک لەسەر ئەوە هەیە بۆچی ئەم ڕێگایە بەو ئاڕاستە براوە، بۆ سوود لە هەرێمی کوردستان نابینرێت؟ من لایەنی فەنی شارەزا نیم بۆی بە ڕاستەوخۆ وەڵامی ئەو پرسیارە بدەمەوە، بەڵام ئەوەی کە دەتوانم بڵێم حکوومەتی فیدرال لە نزیکەوە لەگەر حکوومەتی هەرێم هاوکاری دەکا. بۆی هەر چارەسەری هەر کێشەیەک بی لەو بابەتە کە چارەسەر بکرێ و ناکرێتن هەرێمی کوردستان سوودمەند نەبێ لەم هێڵە. پرۆژەیەکی لەو جۆرە. پرۆژەیەکی لەو جۆرە. بێجگە لەوەش ئەوەی کە ئەو هێڵە ئەگەر مەسارەکەی هەر چ بی بەڵام چەندین وێستگەی هەیە کە ڕەبتی ئەو هێڵە دەبێتن. جا لە دهۆکە لە حەتا لە هەولێرە حەتا لە واتە ئەکرێ ڕێگای لاوەکیە بێ بێتەوە سەر کە دێتەوە ڕێگا شار ڕێگەکە. بۆیە یانی دەتوانی بڵێی هەموو عێراق سوودمەند دەبێ و ئەکیدەن هەرێمی کوردستان دەبێ زۆر سوودمەند بێ. بەڵێ دواین پرسیار لە کاتمان گرتی هەڵبەت بەس دواین پرسیارمان ئەوەیە سەبارەت بە هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان کە ئەمە تا ڕادەیەک بۆتە پەیوەندییەکی دەرەکی چونکە تورکیاش لەنێو پرۆسەکەیایە و هەروەها کۆمپانیاکانی پیشەسازی نەوتی هەرێمی کوردستانیش تا ڕادەیەک بەشێکیان زۆرینەیان کۆمپانیای بیانین. هیچ زانیارییەک هەیە هەناردەی نەوتی هەرێمی کوردستان کەی دەست پێدەکاتەوە، کێشەکان چارەسەر بوون؟ گفتوگۆکان بەردەوامن لەگە بەینی هەرێم و بەغدا و چەندین شاندی هەرێم هاتۆتە بەغدا و دانوستاندن زۆر کراوە بە وەخیرەی شاندێکی کۆمپانیاکانیش لە بەغدا بوون. ئەوەی کە ماوە هەندێک لایەنی فەنییە بۆ ئەوەی کەوا بگەنە چارەسەر بگەنە حەلێکی مشتەرەک. و لە دوای ئەوە کەوا هەناردەی نەوت دەست پێ بکاتەوە. کۆمپانیاکان چەندین دەتوانین بڵێن خاڵێکیان هەیە کە دەیانەوێت جێبەجێ بکرێت، یەک لەوانە قەرزە کۆنەکانیانە کە لەلایەن هەرێمە کە میکانیزمێک بدۆزرێتەوە بۆی ئەو پارانەیان بدرێتێ و ئەو قەرزانەش کە قەرزی حکوومەتی هەرێمە تر چۆنی ئەوە لە لایەکە، لایەکی تر مەسەلەی تێچووی نەوت کە لە یاسای بودجە 16 دۆلاری بۆ دانراوە و لە هەمان کاتیش کە لایەنێکی سێیەم دەبێت تەعین بکرێ بۆ ئەوەی هەڵسەنگاندن بکات بۆ تێچووەکان، تێچووی ڕاستی، ئینجا ئایا 16 دۆلارە، 20 دۆلارە، دە دۆلارە، هەر چەند دۆلارە، هەر چەندێکە ئەو کۆمپانیای ڕاوێژکارییە. ئەو کۆمپانیا کە دەتوانێت شیکاری و هەڵسەنگاندن بکات بۆ ئەو تێچووە. ئەوەش پێویستی بە هەندێک کاری فەنی هەیە لەلایەن لایەن و بەردەوامە. پرۆسەیەکە. هیچ کاتێکی نزیک هەیە بۆ دەستپێکردنەوەی؟ بەردەوامە، بۆ چارەسەربوونی ئەم کێشانە؟ یانی تەسەورم وایە کە لە بەرژەوەندی هەردوو لایە کە چارەسەر بدۆزرێتەوە، بۆیە ئەمەل هەیە کە بگەنە نەتیجە. بەڵێ. بەڕێز دکتۆر فەرهاد عەلایەدین، ڕاوێژکاری محەممەد شیاع سوودانی سەرۆک وەزیرانی عێراق بۆ کاروباری دەرەوە، سوپاس بۆ ئەم دەرفەتە.